سڵاو لە هەموو لایەک ئازیزان فێرخوازانی عزیز لەوانەیەکی تردا و ناوەکان لە بەشی دوودا تایلتسفای لە بەشی دوودا هاتمەوە خزمەتان بە هیوای سوودمەند بوونتان تا کۆتایی وانەکە لەگەڵم بوون بۆ سوودوەرگرتن. دیمیتە بە مانای کرێ دێت، نمونە کرێی خانوو هەتا دوایی. دیمیتە بە مانای کرێی خانوو دێت. دیموبل بە مانای کەلوپەلی ناوماڵ دێت، ئەساسی ناوماڵ وەک مێز و کورسی و قەنەفە و جێگای نووستن و هەتا دوایی پێی ئەوترێ دیموبل، ئەساسی ماڵ دیموبل. دەستڕیگال بە مانای ڕەفە دێت، دەستڕیگال بە مانای ڕەفە دێت، ڕەفە. دێشغانگ بە مانای کانتۆر دێت، کانتۆر دێشغانگ. دێشتول بە مانای کورسی دێت، کورسی دێشتول. وەک لەوانەکانی پێشووتردا باسمان کردبوو، ئێستی لە سەرەتای ناوەکەەوە هاتووە سیرکەن ئێستی بە شت ئەخوێنرێتەوە، شت. لێرەدا دێشتول کورسی. دێتیش بە مانای مێز دێت، دێتیش. دەست ڤەش بە مانای مەخسەلە دێت، وەک مەخسەلەی دەستشۆرین، ڤەش بێکن. دێفێرنزیا بە مانای تەلەڤیزیۆن دێت، فێرنزیا بە مانای تەلەڤیزیۆن دێت، دێفێرنزیا بە مانای تەلەڤیزیۆن دێت. دێکۆخهێرد بە مانای تەباخ دێت، تەباخ دێکۆخهێرد. دێکولشغانگ بە مانای سەلاجە دێت، بەفرگر، سەلاجە، دێکولشغانگ. دیبادەڤانە بە مانای بانوو دێت، بانووی خۆشۆرین، ئەو حەوزی ئاوەی بۆ خۆشۆرینە. دیدوشە بە مانای دووش دێت، دیدوشە. یاخود گشێر شپولمەشینە بە مانای مەکینەی قاپشوشتن دێ، مەکینەی کارەبایی ئۆتۆماتیکی قاپ و قاچاغە شوات. گشیە شپولمەشینە بە مانای مەکینەی قاپشوشتن دێت. یاخود دیڤەشمەشینە بە مانای غەسالە دێت، جلشۆر، غەسالە، دیڤەشمەشینە. دیتۆیلێتە بە مانای توالێت دێت، ئاودەست یاخود توالێت، دیتۆیلێتە. دەستداخ بە مانای سەقف دێت، دەستداخ، سەقف. ترێپە بە مانای قادرمە دێت، پلەکانە، قادرمە. دیتووە بە مانای دەرگا دێت، هەر جۆرە دەرگایەک بێ، دیتووە، دەرگای ماڵ بێ، دەرگای ئۆتۆمبیل بێ، هەتا دوایی. دێناخبار بە مانای هاوسێ یاخود دراوسێ دێت، دێناخبار. دەستڤۆنچیما بە مانای ژووری دانیشتن دێت یاخود ژووری میوان، دەستڤۆنچیما. دیلامپە بە مانای گڵۆب، چرا، گڵۆب دێت، دیلامپە، گڵۆب. دیلامپە بە مانای گڵۆب دێت. دێفۆرهانگ بە مانای پەردە دێت، پەردە، فۆرهانگ. دەستبیلد بە مانای وێنە دێت، دەستبیلد بە مانای وێنە دێت. یاخود دەستفۆتۆ بە مانای وێنە دێت، فۆتۆ، وێنە. دیپفلانچە بە مانای ڕووەک دێت، فلانچە. بیوشارڕیگال بە مانای ڕەفەی کتێب دێت، ڕەفەی کتێب. دەستبوخ بە مانای
کتێب دێت. کتێب بە زمانی ئەڵمانی پێوترێت بوخ. داس بوخ بە مانای کتێب دێت. دێ لاپتۆپ. لاپتۆپ بە مانای لاپتۆپ دێ کۆمپیوتەری لاپتۆپ بە کوردی دێ لاپتۆپ. دێ فێرنزە. دێ فێرنزە بە مانای تەلەڤیزیۆن دێت. دێ فێرنزە بە مانای تەلەڤیزیۆن دێت. دێ زێسل. دێ زێسل بە مانای کورسی یەکنەفەری قەنەفەی تاک دێت. تاک ئەوەی قەنەفەی تاکە یەک کەس لەسەری دائەنیشێت دێ زێسل. تاک قەنەفە دێ زێسل. دی چایتونگ. دی چایتونگ بە مانای ڕۆژنامە دێت. مجەلە جەریدە یاخود بەڵام ڕۆژنامە کوردیە. هەنێک کەس وشەی جەریدەیان مجەلەی بۆ بەکاردێنێ. دی چایتونگ بە مانای ڕۆژنامە دێت. دێ تێپیش. تێپیش بە مانای مافور دێت. مافور فەرش. تێپیش. دێ تێپیش بە مانای مافور دێت. دێ شوو. دێ شوو بە مانای پێڵاو دێت. پێڵاو دێ شوو. یاخود دێتیش بە مانای مێز دێت. مێز. مێز بە ئەڵمانی پێوترێت دێ تیش. دێتیش. دەستکیسن. دەستکیسن بە مانای سەرین دێت. سەرین یاخود هەندێک کەس پشتی پێڵێن پێوترێت دەستکیسن. دەستکیسن بە مانای سەرین دێت. بەو هیوایەی سودمەند بوو بیتن تا وانەیەکی تر شاد و بەختەوەر بن.